بۆ قسەکردن لەسەر کۆڕەکە و گرنگی دەق یان سیناریۆ لە ناو کایەی هونەری کوردیدا، بە خۆشحاڵیەوە نووسەر و هونەرمەند بورهان جۆڵا لە ستۆدیۆ لەگەڵماندایە. کاک بورهان سڵاوت لێبێ، سپاس کاتی خۆت بێمە بەخشی. سڵاو بۆ ئێوەش، سپاستان ئەکەم. زۆر سپاس. کاک بورهان با سەرەتا لە کۆڕەکەوە دەست پێ بکەین، ئەگەر بە کورتی بۆمان باس بکەیت کاردانەوەی ئامادەبووان چۆن بوو، تا چەند گرنگە ئەم جۆرە کۆڕانە لە داهاتووشدا بەردەوام بێ؟ هیوادارم لە داهاتووشدا بەردەوام بێت. پێش کۆڕەکەی ئێمەش کاک هاوەر مستەفا خان هەر لەسەر سینەما کۆڕێکی لەم شێوەیە بەستبوو. ئێمەش بانگهێشت کراین لەگەڵ کاک شاخەوان عەبدوڵا کە تۆزێ زانیاری ببەخشین لەسەر سیناریۆ و لەسەر هێڵی درامی و سێ ئاکتییە. بەڵێ کاک بورهان مێژووی سەرهەڵدانی سیناریۆ بەتایبەت لەناو فیلما یاخود لەناو درامایا بە شێوەیەکی گشتی بۆ کێ ئەگەڕێتەوە؟ مێژووی سەرهەڵدانی سیناریۆی سینەمایی ڕێک ئەگەڕێتەوە بۆ ساڵی 1902 کە جۆرج میڵس دەرهێنەری فەڕەنسی یەکەم کەس بوو سیناریۆی نووسی بۆ فیلمەکەی بە ناونیشانی گەشتێک بۆ سەر مانگ. بەڵێ. چەند تێبینێکی، چەند وردەکارییەکی لەسەر کاخەز ئەنووسییەوە، ڕێک لە شێوەی سیناریۆی ئەمڕۆی ئێمەیە، هەرچەند وەکوو ئەگەر ڕێک وەکوو سیناریۆی ئێمڕۆی ئێمەش نەبێ، هەر پێی ئەوترێ سیناریۆ، کەواتە جۆرج مێڵسی فەڕەنسی یەکەم دەرهێنەر بوو سیناریۆی سینەمایی نووسییەوە. بەڵێ باسی جۆرج میلێست کرد، ئەو پێشەنگ بوو لە زۆربەی کایەکانی ناو فیلمدا، بۆ نمونە لە تەکنیکیشا کاک بورهان جگە لە سیناریۆش هەر بە شێوەیەکی گشتی. بێگومان دەرهێنەرێکی زۆر زۆر زیرەک بوو لەم بوارەیە، دەرهێنەرە سەرەتاییەکانە، هەرچەندە پێش ئەو فیلمی جوڵاو هەبوو لە 1878 لە ئەمریکا فیلمی یان بڵێین فیلمی جوڵاوی وێنەی چەند ئەسپێک بوو بە دوای یەکە ئەدوارد مێلدبرێدیش ئەمە لە ئەمریکا بوو، بەڵام لە فەرەنسا جۆرج میلز یەکەم دەرهێنەر بوو، یەکەم نووسەر بوو، یەکەم هەموو شتەکان خۆی ڕێکی ئەخست، تەنانەت سەرپەرشتی وێنەگرتنەکانیشی ئەکرد، تەنانەت مۆنتاجی مەیدانیشی ئەکرد هەر لە شوێنی خۆی. بەڵێ کاک بورهان، سیناریۆ لە فیلما بە چەند قۆناغێکا تێپەڕێت، بۆچوونی کاک بورهان لەو بارەیەوە چییە؟ بەڵێ لە هەموو دونیا سیناریۆ وەکو کارە ستانداردەکە بە سێ قۆناغی سیناریۆ تێ ئەپەڕێ، سیناریۆی ئەدەبی، سیناریۆی هونەری، سیناریۆی جێبەجێکردن واتە سیناریۆی تەنفیزی. سیناریۆی ئەدەبی چیرۆکەکە ئەهێندرێ بە شێوەیەکی دراماتیکی سەر لە نوێ دارشتنەوەی بۆ ئەکرێ. شێوەی دراماتیکی واتە بە شێوەیەکی جوڵاو و بیندراو وەسفەکانی بۆ ئەنووسرێتەوە. ئەمە ئەدرێ بە دەرهێنەر، ئەمە نووسەر ئەیکا. دەرهێنەر ئەم سیناریۆ ئەدەبیە وەرەگرێ سیناریۆی ئەدەبی بۆ ئەنووس عەفوو سیناریۆی هونەری بۆ ئەنووسێتەوە. باشە. سیناریۆی هونەری بریتییە لە دەرخستنی ڕەهەندەکانی کاراکتەرەکان، ڕەهەندی کەسێتی، ڕەهەندی دەروونی، ڕەهەندی جەستەیی، هەروەها زەمەنی چیرۆکەکە دەستنیشان ئەکا، هەروەها زەمەنی ڕووداوە یەک لە دوای یەکەکان نیشان ئەکا، هەروەها لۆکەیشنەکان دەستنیشان ئەکا، ئەمە پێی ئەوترێ سیناریۆی هونەری. دوای ئەوە هەر دەرهێنەر خۆی سیناریۆی تەنفیزی واتە سیناریۆی جێبەجێکردن واتە دیکۆپەیج واتە لاپەڕەی دۆکیمێنتەکان ئەمانە کە ئەمەش بەشێکی قورسی پرۆسەکەیە کاک بوران. ئەمە ئەمە دیکۆباج. زۆر زۆر قورسە ئەمە دەرهێنەر خۆی ئەیکات بەڵێ. ئەمە سەرجەم گۆشەکانی کامیرا دەستنیشان ئەکات دیمەنەکان ورد ئەکاتەوە بۆ چەند گرتەیەک گرتەکان ورد ئەکاتەوە بۆ چەند شۆتێک تاکو کۆتایی ئەمە کاری دەرهێنەرە. بەڵێ کاک بورهان ئەم قسانەی تۆ پرسیارێکی کەی لای من دروست کردووە بەڵێ. کەواتە ڕەگەزەکانی سیناریۆیەکی باش لە فیلم بێ لە دراما بێ لە شۆرت فیلم بێ چیە؟ ئەو ڕەگەزانە چین؟ هێڵی درامی نووسەر دەرهێنەر تەرکیز بکاتە سەر هێڵی درامی لە خاڵی سفری سەرەتاوە تۆ بۆ خاڵی سفری کۆتایی لە کوێوە دەست پێ ئەکا لە کوێوە کۆتایی پێ ئەهێنێ هێڵی زەمەن لەگەڵ هێڵی ڕووداو هەردووکیان بە تەریبی بەسەر هێڵی شوێنە دابەشکراوەکانی بەسەر دیمەنەکەیە. کاک بوران ئەکرێ ئەو هێڵە هەندێ جار تێک بشکێندرێت چونکە هەندێک دەرهێنەر ئەو سەرکێشەش ئەکەن لە سینارۆیە. بەڵێ لە هێڵە تەریبیەکە ئەچنە دەرەوە بۆ نمونە. ئەڵێ ئەڵێ من باسی زەمەنم نەکردووە. بەڵێ. ئەڵێ من باسی زەمەنم نەکردووە حەز لە داهێنان ئەکات دەرهێنەر هەیە بە میتۆدێکی تایبەتی خۆی ئیش ئەکات. بەڵام ئەو میتۆدێک کە تۆ باسەکەی شێوە باوەکەیە. بەڵێ بەڵێ ئەمە شێوە ستانداردەکەی ئەبێ بەو شێوەیە بڕوا. هێڵی ڕووداو لەگەڵ هێڵی زەمەن لەگەڵ هێڵی شەوە شوێنە هاوتەریب ئەبێت بەیەکەوە. سیناریۆیەکی پوخت دەرەچێت. بەڵێ کاک بورهان لە کۆڕەکەدا باسی ئەوەشت کرد بوو بۆ نمونە ئێستا ئێمە لە چیرۆکە سەرەتامان هەیە ناوەڕاستمان هەیە کۆتاییمان هەیە بەڵێ وایە. پرسیارەکەم ئەوەیە لە سینارۆیە چ میتۆدێک بەکارێت بە چ میتۆدێک ئەبەسرێت؟ بەڵێ سیناریۆش هەر چیرۆکەکەیە وتمان بە شێوەیەکی دراماتیکی داڕشتنەوەی بۆ ئەکرێ بەڵێ. میتۆدی سێ ئاکتی هەیە و زیاتریش هەیە میتۆدی سێ ئاکتی یەکەم سەرەتا ناوەڕاست کۆتایی بەڵام لە میتۆدی سێ ئاکتی لە سیناریۆ پێی ئەوترێ ئاکت سێ ئاکتە ئاکتی یەک ئاکتی دوو ئاکتی سێ ئاکتی یەک دامەزراندنە ئاکتی دوو بەرزبوونەوەی کێشە و ململانێکانە لە ئاکتی سێیە چارەسەرکردنی کێشەکان ئەکرێت. لە ئاکتی یەکا وەکو وتمان ناساندنی کارەکتەر و شوێن و کات و ژانرای چیرۆکەکەش ئەناسێندرێ. ئەگەر بوار هەبێت نمونەیەک بێنمەوە بۆ نمونە لە شانۆگەری خولی چەخماخە ئاکتی یەکمان پێشان ئەدە لە سەرەتا ناو چایخانەکەمان پێشان ئەدە ئەمە شوێنەکەیە کاتەکەمان پێشان ئەدە ئەمە ڕۆژە ئینجا کارەکتەرەکان یەک بە دوای یەکە پێشانمان ئەدات ئەمە کاراکتەرەکانیشی بە ئێمە ناساند، ژانرای چیرۆکەکەشی بە ئێمە ناساند، ئەمەش چیرۆکێکی کۆمەڵایەتییە، لە چایخانەیەکی پەرپوت ڕوو ئەدات، چایخانەکەش لە گەڕەکێکی میللیدایە. لە کۆتایی ئاکتی یەکا تاڵە ڕووداوێکمان پێشان ئەدات، ئەویش دەرکەوتنی کلاشنکۆفی خولەی چەخماخسازە کە دەرەکەوێت، هەر هەموویان ئەبڵەق ئەبن و سەرسام ئەبن، جەختی لێ ئەکاتەوە پێی ئەڵێ مەترسن ئەمە دەرزیەکەی شکاوە. ئەمە کۆتایی بە ئاکتی یەک دێ، بێگومان بینەر نایزانێ لە کوێ تا کوێ ئاکتی یەک و دوو سێیە، ئەمە نووسەر و دەرهێنەر ئەیزانێ. لە ئاکتی دووە، لە سەرەتای ئاکتی دووە ڕووداوێکی ناوازەتر ڕوو ئەدات. زەلامێک، کارەکتەرێک دێتە ژوورەوە ناو چایخانەکە ئەڵێ، نەتان زانیوە چی بووە، بمبورن ئەگەر دایلۆگەکانیشم بیر نەمابێ، ئەڵێ کابرایەک لە ناو بازاڕا تەقەی کرد لە چەند کەسێک دەست بەجێ سێ کەسی کوشت، ئەگەر دەرزیەکەی نەشکایە هەمیانی ئەکوشت ئیتر هەر هەمیان ئەترس ئەمە سەرەتای ئاکتی دووە ئینجا ڕووداوەکان گرژی و ئاڵۆز بوون بەرزە بێتەوە بەڵام سەرەتا ڕەبتە بە ناوەڕاستەوە ناوەڕاستیش ڕەبتە بە کۆتاییەوە بەڵێ بێگومان گرژی و ئاڵۆز بوون بەرزە بێتەوە ڕووداوەکان چڕ ئەبێتەوە چەند کارەکتەرێک مامەحەمەی ئەکەن بۆ کابرای چەکدار لە لاوە تەهای مزەبیت ئێ ماستایی بۆ بکە لە لایەکی ترۆ تریشترمان هەیە هەم ڕقی لێتی هەم ماستایی بۆ ئەکات ئەمە کۆتایی ئەهێنێ بە ئاکتی دوو. لە ئاکتی سێ چارەسەری کێشەکان ئەکرێت. کارەکتەرێکی نوێ دەرئەکەوێت، ئەمە خولەی چەخماخەی ڕاستەقینەیە، دێ دەرەکەوێت، ئەڵێ یەکێک ناناسن لە مناوە ناوی خولەی چەخماخ ساز بێت و ئەمانە. کۆتایی پێ ئەهێنێت بە چی؟ نووسەر بە هەوەسی خۆی کۆتایی بە چیرۆکەکە ئەهێنێ، واتە کۆتایی بە ئاکتی سێ ئەهێنێ، واتە چارەسەر ئەکات بە ئارەزووی خۆی چارەسەری کێشەکان ئەکات. کاک بورهان، کەواتە ئەتوانین بە میتۆدی ئاکتی سێ بڵێین کلاسیک؟ بێگومان کلاسیکە. بێگومان کلاسیکە لە زمانی کۆنیش لە چاخی بەردینە چیرۆکەکانیان بەم شێوەیە گێڕاوەتەوە لە ئاکتی یەکە ئاژەڵێک ڕائەکە لەسەر بەرد هەڵکردراوە و کارەکتەرەکە بە دوای ڕائەکە لە ئاکتی دووە ئاژەڵەکە بەرەنگاری بۆتەوە ئەویش بە تیر و کەوانێک بەرەنگاری بۆتەوە لە ئاکتی سێ ئاژەڵەکە مردووە ئەویش بە ڕمێکەوە بەسە سەری هەڵوەستاوە. بەڵێ جا کاک بوران من کاتم نەماوە یەک پرسیاری کەت لەکەم بە کورتی وەڵام بەرەوە. بەڵێ فەرموو. جگە لە میتۆدی سێ ئاکت چ میتۆدێکی کەمان هەیە کە لە درامایە لە فیلمە لە شۆرت فیلمە کە پشتی پێ بەسرێ جگە لە میتۆدی سێ ئاکت؟ بەڵێ میتۆدی سێ ئاکتی میتۆدێکی کلاسیکە بەڵام هەموو دنیا بە میتۆدی سێ ئاکتی ئیش ئەکات. بەڵێ جگە لەوە میتۆدی پێنج ئاکتی و حەوتی و نۆیشمان هەیە. لە میتۆدی پێنج ئاکتێ بۆ نمونە لە سەرەتا دامەزراندن و ناساندنی کارەکتەر و شوێنەکان باشە. لە ئاکتی دووە کێشەکان بەرزەبێتەوە لە ئاکتی سێ لە جیاتی چارەسەرکردن کێشەکان ئاوەژوو ئەبێتەوە خەریکە پاڵەوان ژێر ئەکەوێ و نەیار سەر ئەکەوێت لە ئاکتی چوارە بەرەنگاربوونەوەکی توند و توش ڕوئەدا لە ئاکتی پێنجە پاڵەوان سەرکەوتن بەدەست هێنێ و نەیاریش هەر وەکو وا باوە ژێرەکەوێت. بەڵێ. هونەرمەند و نووسەر بوران جۆڵا، سپاس ڕاستەوخۆ لە ستۆدیۆ لەگەڵمان بوون. سەرکەوتوو بن هەمیشە. زۆر سپاس، منیش سپاسی ئێوە ئەکەم. هەر سپاس. سەرکەوتوو بن. سپاس. دەستان خۆش.